پێشنیازێک بۆ چارەسەری گرفتی دەرماڵەی قوتابیان و خوێندکاران نووسینی دکتۆر یادگار ڕەسوڵ باڵەکی بەو پێی ساڵانێک بەرپرسیارەتی کاروباری قوتابیانم لە زانکۆ لە ئەستۆ بووە ئاگاداری بەشێکی زۆر لە گرفت و مەعاناتی قوتابیانم لەم ساڵانەی دوایی بەوەی قەیرانی دارایی بەشێکی زۆریان بارودۆخێکی ناخۆشیان لە زانکۆکان بەڕێکردو زۆر بە زەحمەت دەیانتوانی پێداویستیە سەرەتایەکانی وەکو پارەی تەکسی و پێداویستی ڕۆژانەی خوێندن و پارەی لەفێک و نانخواردنێکی سادەی نیوەڕۆان دابین بکەن لەم قۆناغەی تەمەنیاندا هەندێک قورس بوو چاو لە دەستی باوک و کەسوکاریان بن بۆ ئەوەی ڕۆژانەیەکیان لێوەرگرن و پێداویستی ئەو ڕۆژیان پێدابین بکەن ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ ئاگاداری گوزەرانی بەشێک لەو قوتابیانە بووین و بەداخەوە نەشمان دەتوانی وەک پێویست هاوکاریان بین پێشتر کە دەرماڵە هەبوو نەک تەنها پێداویستی ڕۆژانە بەڵکو ئەو کەلێنە دەروونیەشی لای زۆرێک لە قوتابیان پڕکردبووە و بەبێ ئەوەی چاویان لە دەستی کەسوکاریان بێت بەو دەرماڵەیە خەمی بەشێکی زۆر لە پێداویستی ڕۆژانە و خواردن و کرێی تەکسیان لەکۆڵ بووبووە و با دەرونێکی یارامتر دەچوونە ناو هۆڵەکانی خوێندن حکوومەتی هەرێمی کوردستان با پلانێکی ورد دەتوانێت گرفتی دەرماڵە چارەسەر بکات و وا بکات قوتابیان تەرکیزی زیاتریان لەسەر خۆپێگەیاندنی زانستی هەبێت و بەشێکی گرفتی داراییان لەسەر سوک بکات بەم شێوەیە یەک ئامارێکی وردم لەبەردەستدا نیە بەڵام ئەگەر ژمارەی قوتابیانی زانکۆ حکومییەکان نزیکەی 150,000 قوتابی بێت و مانگانە بڕی 80,000 بۆ قوتابیانی ناوەوەی شار و 120,000 بۆ قوتابیانی دەرەوەی شار دابین بکات ئەگەر تێکڕای 100,000 بۆ هەر قوتابیە گۆر بگرین ئەوە مانگانە 500 ملیار دینار نزیکەی 10 ملیۆن دۆلار و ساڵانە ئەگەر 9 مانگ دەرماڵیان پێبدرێت قوتابیانی زانکۆ نزیکەی 9 مانگ داوام دەکەن 135 ملیار دینار نزیکەی 90 ملیۆن دۆلار لەسەر حکوومەت دەکەوێت دوو لە زۆربەی وڵاتە پێشکەوتووەکان با پلانێکی تۆکمە پارە و باجی زیاتر لە کۆمپانیا گەورەکان وەردەگرن و لەبەرامبەریدا یارمەتی کەم دەرامەتەکانی پێدەدەن لە کوردستان کۆمپانیای زەبەلاح و قازانجوی زۆرن و بەو پێی زۆربەشیان لە دەسەڵات و دەسەڵاتداران نزیکن حکوومەت توانای فەرزکردنی باجی زیاتر و بڕیاردانی لەسەر ئەو کۆمپانیایانە هەیە لە هەندێک وڵاتە پێشکەوتووەکان حکوومەت تاوەکو سەدا حەفتەی قازانجی کۆمپانیا گەورەکان وەکو باج وەردەگرێتەوە و دەتوانێت بە بەرنامەیەکی ورد بەشێکی کەمی پارەی ئەو دەوڵەمەندانە بخاتە خزمەتی بەشێکی زۆری قوتابیە کەم دەرامەتەکان و کۆتایی بە گرفتی دەرماڵە بهێنێت سێ ئەگەر ئەوە بکرێت لایەنی کەم دەتوانین پێداویستی ڕۆژانەیان لەسەر ئەرکی خۆیان پێدابین بکەن و چاویان لە دەستی کەسوکاریان نەبێت و پێم وایە کاریگەریەکی زۆر باشی بۆ سەراستی زانستی قوتابیانیش دەبێت و باشتر و زیاتر بایەخ بە خوێندن و فێربوون دەدەن.